کۆمەڵانی خەڵکی کوردستان. 31 جوزەردان ڕۆژی پێشمەرگەی کۆمەڵەیە. ڕۆژی پێشمەرگەی کۆمەڵا ڕۆژی دەرکەوتنی ڕوخساری نوێی باسکی چەکداری خەڵکی زەحمەتکێشی کوردستانە. ڕۆژی پێشمەرگەی کۆمەڵا ڕۆژی بەستنی گەرای ئەرتەشی جماوەری چەوساوەکان و سەملێکراوانی کوردستانە و ڕۆژی ڕێزگرتنە لە خەباتی هێزی پێشمەرگەی کۆمەڵە و کۆمەڵانی خەڵکی کوردستان کە بۆ وەدەستهێنانی ئازادی و بەرابەری سنگیان کردە قەڵغان و کۆمەڵەیان کردە سەنگەر. ڕۆژی پێشمەرگەی کۆمەڵا ڕۆژی هاتنە مەیدانی ژنانی کوردستان لە خەباتی پێشمەرگانەدایە کە نیشانیاندا نەک زەعیفە و کەمدەسەڵات نین، بەڵکو لێهاتوو قارەمان و هێزی ئەسلی و نیوەی کۆمەڵگان بۆ ڕزگاری یەکجاری. هێزی پێشمەرگەی کۆمەڵا هێزی کۆمونیست و شۆڕشگێڕی ناو بزوتنەوەی شۆڕشگێڕانەی کوردستانە و لە دژی چەوسانەوەی چینایەتی و نەتەوایەتی، لە دژی سەرکوتوو ستەم و تەحقیر، لە دژی هەڵاواردن و پێشێلکردنی مافە سەرەتاییەکانی خەڵکی زەحمەتکێشی کوردستان خەبات دەکات و شانازی بەڕابردووی و ئاسۆی ڕوونی داهاتوویەکەیەوە دەکات. هێزی پێشمەرگەی کۆمەڵا پێشچەکی مێشکی بەبیری ڕزگاری دەری کۆمونیزم زاخاو دەدات و هەرگیز ئاسۆی خەبات و ڕزگاربوونی یەکجاری لێون نابێت. ئەمڕۆ پێشمەرگەی کۆمەڵا ناوێکی ئاشنا و سیمایەکی خۆشەویستە بۆ جەماوەری عەدالەتخوازی کوردستان. پێشمەرگەی کۆمەڵا هەرگیز ڕزگاری خەڵکی کوردستانی لە لولەی چەکدا نەدیوە، بەڵکو چەکەکەی لە خزمەت گەشەی خەباتی کرێکاری و جەماوەری بۆ لە گۆڕنانی کۆماری ئیسلامی و نظامی چەوسێنەرانەی سەرمایەداری بەکارهێناوە. ئەمڕۆژە لە ئێوە و لە هەموو هێزی پێشمەرگەی کۆمەڵە و لە هەموو هۆگرانی کۆمەڵا لە سەر تاسەری ئێران و کوردستان پیرۆز بێت. بژی سۆسیالیزم سەرکەوێ خەباتی ڕەوای هێزی پێشمەرگەی کۆمەڵە.